پێش مانگێک مۆچە دراوە پێش مانگە. باران کارمەندێکی گرێبەستی حکوومەتە و خۆی دەڵێ پێنج مانگە موچەی وەرنەگرتووە بە ناچاری و لە ڕێگەی ڕێکخراوێکی خێرخوازیەوە ناوی نووسیوە تا سەبەتەیەک خۆراک وەربگرێت. تاقیم بۆ پێنج مانگە ڕۆ یەک مۆچەی داوێ بەڕاستی یعنی ئەو پەڕی خەڵک زۆر زۆر ڕاعی لە نەهەمەتی ناڕەحەتی ئاژی هەزار جار خۆزگم بە ساڵەکانی 91 من خۆم 91 تەمەنم هەیە بەشی خۆم یعنی زۆر زۆرم کاتە باشتر بوو. دابەژنەکردنی موچە و خراپی دۆخی دارایی هەرێم دەیان هاوڵاتی دیکەی هەژار کردووە کە پێشتر هەژار نەبوون. ئەماش ئەرکی سەرشانی ڕێکخراوە خێرخوازیەکانی قورستر کردووە. ئەگەر ساڵانی پێشوو ڕێژەی هەژاری لە سەدا 30 بووبێ، ئێستا بە بێ مبالغە ڕێژەی هەژاری هاتووەتە لە سەدا 70. لەبەر ئەوەشی کە موچەخۆرە 6 مانگە یەک موچەی وەرگرتووە، وەرە بۆ ئەی بۆ ئەوانی کە موچەیان نییە، ئەوانی کە موچەیان وەرنەگرتووە. هەرچەندە خواز لەسەر خۆراک و سەوزە و میوە لە ڕەمەزاندا بەراورد بە مانگەکانی دیکە زیاترە، بەڵام بازاڕەکان چۆڵن. خەڵکی ناتوانن وەکو پێویست پێداویستەکانیان دابین بکەن. کەس هەبووە من فێرخواز بووم لە مامۆسای من بووە. شوورەی ئەمڕۆ هاتووەتە بەر دوکانەکەم، یانی خەجاڵەتیم کێشاوە، هاتووە داوای بڕێپاری کەمی کردووە لە من. ژیانی خەڵک تەواو لە هەرەسایە، تەواو خەڵک بێتاقەت بووە، تەواو گشت دەپلێت. هەنی ڕامەسەرێک لەڵە گشت دەپلێت، گشت دەپلێت. بەڵام پار ڕەمەدان زۆر باشی، ساڵە هیچ نی. مثال لە سەواز، یعنی بڵێن سفر، هیچ نی. من کاسبکارێکم لەناو ئەم شارەیە، لە سەوە 90 کاسبی ئیمساڵم لەگەڵ پارما زۆری فەرقە بۆ موچە نییە. دەستیان خستووەتە قورگی خەڵکەوە. ئابوریناسێک دەڵێت پێویستە حکوومەت هەرچەندە پارەی لەبەردەستدایە پەلە بکات لە دابەشکردنی موچە، چونکە جموجوڵی بازاڕ نەماوە. أنا سمعني رمضان العادة أنا ماني في رج رمضان يا سي خواص إيش ناك بشويك يجشتي أو خواصيك وأمن وتوي رجواني بكار برهم أنا جواز لو خواصيك وأر في رمضان همانا نبرة لهم حالتك في اسمه بباره هير كاتك بارنا بو كيشي أو لكان زات القران قال لهم حالته تاك تشار سريع قوي كوا بس درين كات أو موسي كوا هي بس سر كسكا بس سر متشخوران وفرم بران ده بس كله بو هيز نبي جمجول بازار زاليش كبكرته أو ناس سقام جيلي او نا اميري ونا هواي كوالا امر بركي هاولاتيار ودان شوان يعني قرسان قرسوتوا تارا دي بريتوا رخاو خير خوازي كان دلن روجان جماري او كساني كهجار نبنو دبن هجار وكم درامت رويان نبرزبونا ويا او انتو اناي هاو كاري كردين يان سنور دارا بيويستا حكومت چار سري بو امدو خبدو زيتوا فرحان هوراماني دنجي امريكا هلا بجان.